خۆشەویستان، جارێکی تر سڵاوتان لێبێ، لەگەڵتانە بەردەوامین. تەوەرێکی تری پرۆگرامەکەمان باسی مەترسیەکانی پاتریەکەین لەسەر ژینگەمان، کە ئەزانین ئێستا پرسی ژینگە لە جیهانا پرسێکی گرنگە و هۆکارەکانی زیاتر دەستنیشانەکرێ و چارەسەریشی بۆ دۆزرێتەوە. ئێمە ڕۆژانە بەهۆی کە ژیان بەردەوامە و پێکهاتەکانیش ڕۆژانە ئێمە پێویستمانە بەکاری بێنین لە ژیانی ڕۆژانەمانا، پاتری بەشێکە لەوە، بۆ ئەوەی کە بتوانێ وزەیەکمان پێ با، جا ئیتر ئەم وزەیە لە بابەتێکی ئامێرێکی بچووکەوە بێ هەتاوەکو ئامێرە گەورەکانیش، ئەمە ڕۆژانە بەکاریەت و ئەم پاتریانە دوایی چیان بەسەریە؟ ئەمە پرسیارە سەرەکیەکەیە، ئایا هەندێ وڵات هەوڵێن ئەم پاتریانە جارێکە recycling ی بۆ بکەن و بۆی تێکەڵ بە ژینگە نەبێ. بەڵام ئەی لای خۆمان ئەم پاتریانەی ڕۆژانە ئێمە بەکاریەنین هەر لە پیلێکی کۆنترۆڵەوە هەتا ئەگاتە پاتریەکی زۆر زۆر گەورە کە لە بەشە گەورەکانی ناو کارگەکانا بەکاریەنن ئەمانە چی بەسەریەت؟ یاخو ئەمانە گەر تێکەڵی ژینگە بێ چ زیانێکی هەیە بۆ داهاتوو؟ چونکە ئەڵێن چەندین ساڵ بمێنێتەوە پێکهاتەکانی بڵاوبێتەوە بە ناو زەویە. یاخود ئەو شێوازە ژیانەی کە ڕۆژانەی خۆمان هەمانە چۆن بتوانین مامەڵە لەگەڵ پاتریەکانا بکەین؟ بۆ گفتوگۆکردن لەسەر تەواوی ئەم پرسیارانە و چەندین پرسیاری تر میوانداری زۆر بەڕێز دکتۆر باسط بورهانمان کرد وەکو مامۆستای زانکۆ پسپۆڕی ژینگە، بەڕێزیان ئێستا لێرە میوانن. دکتۆر سڵاو مامۆستا گیان سڵاو لێبێت. سڵاو لە ئێوەش لە بینەرانی بەڕێزتان و زۆر سپاس بۆ کورسات بۆ گرنگیدان بەرنامەی ژینگە. زۆر زۆر سپاس. کە باسی پاتریەکەین بۆ خۆی پاتری کۆمەڵێ وزە ئەبەخشێت ئایا ئەوەی کە پارتی بەکارەیەنین مانەوەی و فڕێیانی پارتی چی لە ژینگە ئەکات؟ پرسیارێکی جوانە، بەڵام پێشەکی بگەڕێینەوە بۆ دواوە کە بەڕاستی ئەڵێن مەترسی باتری، جارێ باسی باشیەکانیشی بکەین کە بەڕاستی دوای دروستبوونی باتری لە ساڵی 1800 کە یەکەم جار باتریەکی زۆر سادە دروست بوو و دوایەوە کەم کەم پەرەی پێدرا تا ساڵی 1900 و لە 1950 ئەو باتری کە ئێستا ئێمە ئەمڕۆ ئەیبینین ئەیخەینە کونترۆڵی تەلەڤزیۆنەکەمانەوە دروست کرا. بەڕاستی لەم 75 ساڵە کە پاتری بە شێوەیەکی زۆر عامی تر هاتوتە ژیانی ئێمەوە خزمەتێکی زۆری بە بەشەر کردووە. بە یەکەم جار باسی ئەوە بکەین دوایەوە بە هۆی ئەوەی کە 8 ملیار کەسە زۆرین بەڕاستی و ڕۆژانەش پێویستی بە پاتری زۆرە بێت بە هۆی ئەو خزمەتە گەورەوە بە تەکنۆلۆژیای کردووە هەر لە سەعاتێکی بچوکی خۆمانەوە بگرە تا بۆشایی ئاسمان کە زۆر سەتەلایتە گەورەکانی ئاسمان پاتری ئیشەکات. کەوابوو دوای ئەم خزمەتەی هەموو شتێک کە خزمەتێ بە ئینسانەکە باشە و خراپەی خۆی هەیە. ئێمە لایەنە خراپەکەی کە ئایا بەڕاستی تەئسیرێکی خراپ یان negative ی لەسەر ژیانی ئینسان هەیە یان نا؟ بەڵێ ئەتوانێ هەیبێ وەکو هەموو شتێکی تر ئەتوانێ باشە و خراپەی خۆی هەبێ. خراپەکان لە کوێ بەردەست ئەبێ؟ لەو ڕۆژەوە کە پاتریەکە دروست ئەبێت. بەڕاستی وتم باتری چییە؟ مادەیەکە کە کانە لە خاکی خۆمانا هەیە. کەوابوو ئەم شتە لە سروشتی ئێمەیا هەیە. باترێکی لیثیۆمی کە لە 1950 60 سات دروست بوو ئێستا لە سەیارە کارەبایەکانمان بەوە ئیش ئەکات. ئەم کێشە دروست لە ڕۆژێکەوە کە دروست ئەبێ کێشە دروست ئەکات نە لە ڕۆژێک کە تەواو ئەبێ. دوو شتمان هەیە دروست بوونەکەی ئەوەیە کە کانێک دەردێ کاتێک کە ئەم پاتریە دروست ئەبێت دنیایەک ئاوی پێویستە تەنانەت ئەگەر بزانن پاتریەکی لیثیۆمی لەوانەیە بۆ کیلۆی پاتری لیثیۆمی لەوانەیە چەند هەزار لیتر ئاو سەرف بێت. و ئەم ئاوە خۆی پیس دەبێ ڕاتەوە ژینگە ئەمە لە بیدایەتی دروست کردنەکەی ڕۆژی یەکەم کە دروست دەبێ دوایەوە خاکی خۆی پیس دەکا ئەم مادە لیثیۆمەی کە ئێستا لە هەیە لە کانێکایە لە سروشتا خۆی کێشەی نییە بەردێکە بەڵام کە تۆ بڵاوت کردەوە تێکشیان بەسەرێکە وردیەکەیتەوە تێکەڵ بە شوێنێک ئەکەی کە ئەو شتەی تیا نییە کەوابوو لە سەرەتاوە ئەم پیسی دروست دەبێ بەڵام مەرج نییە کە هەموو شتەکانی خراپ بێ بەڕاستی ئەگەر بەڕاشی management بکرێ کارگێڕی بکرێ بە شێوەیەکی دروست ناتوانێت زەرەرێکی زۆر زۆری هەبێت دوای دێتە ژیانی ئێمەوە پاتێک ئەیخەنە پیلی کونترۆڵەکەمانەوە سەعاتەکەمانەوە مناڵە یاری پێکا لە ماڵەوە کە هاتە ژیانی ئێمەوە دوو سێ شت دروست دەبێ پاتریەکان ئەنواعیان هەیە ئەو پاتری عادیانەی کە خۆمان ئەیبین لەوانەیە شکانبێتمان بە مناڵی شتێکی ڕەشی تایە بۆ نمونە ما بینیمانە پاتریەکی بۆ من زینکی تایە کاربۆنی تایە ئەوە لە پاترە کەم خەتەرترینەکانە کە پێڵێن alkaline battery بەڵام ئیتر لە ئێستایا بۆ نمونە پاتری زۆر پێشکەوتوو دروست بووە کە مادەی لیثیۆمی تایە مادەی نیکلی تایە کۆباڵتی تایە کە ئەمانە بەڕاستی تۆزێ کێشەیان بۆ ئینسان دروست ئەبێ کاتێک کە تێکەڵ بە خاک ئەبن بە شێوەیەکی ناتەندروست ئەشێوێنرن لە خاکا دوای داین باسی کەین کە چی بکەین و چی نەکەین بەڵێ. زۆر باشە کەواتە ئەزانین لەوەی کە هەر شتێک کە بکرێتە ژینگەوە زیانێکی زۆری هەیە با باس لە مەترسیەکان بکەین کە باتری ئەیخاتە سەر ژینگە. بەڵێ مەترسیەکان وتمان لەو کاتە بەدەست دروست ئەبێ کە ئێمە بە خراپی هەڵی بگرین پاتریەکان بەڕاستی کاتێک کە پاتری ئیشەکە تەواو ئیشەکە هیچ کێشەیەکی تا ڕۆژێکە تەواو بێ ئەو ڕۆژێکە تەواو بوو لە وڵاتانی پێشکەوتوو بینیومانە و بیستوومانە کە شوێنی تایبەت هەیە بۆ هەڵگرتنی پاتری، بەڵام بەداخەوە ئەگەر قیاسی بکەین لە وڵاتی ئێمە ئەو شتەمان نییە. کەوابوو تێکەڵی زبڵی زۆر ئاسایی خاشاکی ماڵان ئەبێ و ئەڕوا لە شوێنێک بۆ نموونە سلێمانی تانجەرۆی سلێمانی دفن ئەبێ ئەم پاترییە. لە بیدایەتا کێشەی نییە تا ئەو ڕۆژەی کە ئەشکێت، بەرحاڵ دوای ماوەیەکی زۆر ئەم باترییە پێستەکەی شتێکی مێتاڵە، کانزایەکە، ژەنگەکە شی ئەبێتەوە، کاتێ ڕاتە ناو خاکی ئێمە. کێشەکە لەو کاتە دروست دەبێت کە مادەی کۆباڵتە، مادەی ئەسیدەکانە، ئەم باتری هەندێک باسمانەیە H2SO4 ئەسیدێکی خەستی تیایە، باتری سەیارەکانە بۆ نمونە، بەداخەوە من کەسێکە لە دوکانێکە پاتری کۆن وەرەگرێتەوە هەر لەویا ئەسیدەکە کاتە ناو زێرابی ماڵانەکە ئەڕاتە ناو شار و لێدەکەی قوقشمەکەی نە ئیتوێنێتەوە یا ئیفرۆشە دوای ئەتوێنێتەوە لە پاتریەکانە باشترین نوعی recycler پاتری سەیارەیە چون ڕاستە خۆ شتی تری تیا نییە ئاسانترین ڕێگای recycle کردن و دووبارە بەکارهێنانەوە پاتری سەیارەیە چون قوڕقوشمە بە ئاسانی ئەتوێتەوە بەڵام کێشەکە لێرەیا دروست دەبێت کە ئەگەر recycle ێکی باشمان نەبێ ئەم شتانە بەڕاستی دوای کێشەکە دروست دەبێ. ئێستا بینەوە سەر پرسیارەکەی جەناب مەترسیەکان جۆری پاتریەکە مەترسیەکان دروست دەکا. باتریەکمان هەیە وەکو alkaline وتم کێشەیەکی زۆر دروست نا مادەی زینک و ئەو شتانەیە ئەگەر زۆر تێکەڵ لە لای شوێنێکی زراعی شوێنێکی ئاو خواردنەوە نەبێت لە شوێنە چاڵ بکرێت کێشەیەکی وای نییە بەڵام ئەو باتریانەی کە کۆباڵتی تیایە ئەسیدی تیایە کادمیۆمی تیایە خراپترین مادە کە لە هەموو پاتریەکان باسی لەکەن مادەی کادمیۆمە لەبەرئەوە بە ڕێژەیەکی زۆر ئەتوانێت carcinogenic یا بەداخەوە شێرپەنجە دروست بکا ئەمە خەتەرترین پاتریە کە لە سروشتا ئەتوانێت هەبێت مادەی کادمیۆمە پاتریەکان کە کادمیۆمیان تیایە بەڕاستی لە سەیا پانزەی وەزنەکەی ئەوەیە پێتان بڵێم پاتریەکی ئەگەر کادمیۆمە پاتریەکی کۆنترۆڵی خۆمان ئەگەر 10 گرام بێ دوو گرامی کادمیۆمە کە بەڕاستی ئەگەر ئەوە تێکەڵی خواردنی ڕۆژانەی خۆمان بێت لە زەراعەتە ئەتوانێ بێتە هۆکارێکی سەرەکی یەکێ لە هۆکارەکان بۆ شێرپەنجە. باشە دکتۆر ئێستا بینی پاتریەکان لەگەڵ مانان بە پێستمانەوەن یانی لە وا بچوک کراوە تۆ تەنانەت لە کاژمێرەکەیا پاتریەکی تیایە لە ناو مۆبایلەکەتا پاتریەکی تیایە یانی ئێستا وای لێ هاتووە بەداخەوە ئێستا بەهۆی زۆری کێشانی ئەم vape انەوە ئەمانەش پاتری تیایە ئەمانە کە ئاوا نزیک بوونەتەوە لە ژیانی ڕۆژانەمان ئەمانە چ کاریگەریەک بەجێ ئەهێڵێ؟ بەڵێ پاتریەکە خۆی بەردەست بکەوێت بە هەر جۆرە تێکەڵی ژیانمان بێت تا ئەو ڕۆژەی کە نەکرێتەوە کێشەیەکی نییە باشە. بەس بەهۆی ئەوەی کە بینیمان لە social media هەندێک جار تەقینەوەی پاتری vape ێ بەدەست کەسێکەوە شتانە بەس ئەوەیە کە شتی بێ quality تۆزە دروست دەبێت لە هەندێک وڵاتان شتی زۆر quality خراپ دروست دەبێت و چون مادەکان باش نین لە کاتی شەحنا گەرم بێت و تەقێتەوە نا خۆی لە ئەسڵا نابێ وابێ ڕاستی کە بەس بۆ quality ئەگەڕێتەوە ئەوەیە یەکەم کە ئەو پاتری خۆی بە خۆی خەتەرێکی نیە تا ئەو کاتەی کە بەرکەوتەیەکی بەقوەتی بەرکەوێ بشکێنرێ شتێک بەقوەت بێ ئەو کاتە ئەگەر charge ی تیابێ ئەوە تەقینەوەیەکی لە هۆکارەکانە بێجگە پیس کردنی ژینگە دوای ئەوەش هەروەک کە فەرمووت پاتریکی کۆنترۆڵ یا vape یا شتێک دوای ئەوەی کە تەواو بوو حەتمەن ئەو کەسێک کە فڕێدا ئەبێ discharge بێ یعنی بە هیچ شێوەیە شەحنی تیا نەمابێت زۆر زۆر گرنگە بۆ بینەران کە بزان کە پاتری فڕێش لێ دەنەن لە شوێنێک بە هیچ شێوەیە شەحنی تیا نەبێت چون تەقینەوە دروست دەکات تەنانەت لە recycle لەگەڵ لە سلێمانی recycle ێکمان هەیە ئێستا ئەو کات لەوانەیە بۆ کەسێک مرۆڤێک کە ئەوێ recycle ی کا یا بشکێنرێ خەتەری دروست کا بتەقێتەوە لەوێ کە یەکەم مەرحەلە بێ discharge بێ شەحنی تیا نەبێ تا بڕاتە ئەو شوێنە دوایە باسی recycle دروست هەیە بەڕاستی ئەوەیە کە باشترین حەل بۆ ئەمانە recycle ە بەڵام کێشەکە لێرەیە دروست دەبێت کە یەک وڵاتێک کە recycle ی نییە تەنها حەل ئەوەیە کە دفن بکرێ landfill هەموو جار بەرنامە ژینگەکان باسی landfill ئەکەین landfill ە لە شوێنێکە کۆنکرێت بێ ڕێک و پێک بێ بەڕاستی لێرە لەوانە پرسیار بێتە پێش کە هاوڵاتی چی بکات لەوانە پرسیارێکی دوایەوە بێ لێرە بۆ وڵاتێک کە وەکو ئێمە ئەوەمانی ڕاستی هیچ زەمبی هاوڵاتی تیا نیە چون هاوڵاتی کە هیچ شوێنێ نەبوو پاترەکەی دانێت ئەبێ بخاتە ناو تەنەکەی خۆڵەکە ئەو کاتە ئەی تەنها شتێک کە ئەتوانین بیکەین یەک ئەگەر نیمانە لە وڵاتان هەندێک وڵاتیش کە تۆزێ ئاوا وەزعیان وەکو ئێمە وایە recycle یان نیە لە شوێنی دفن یەکەن تا ڕۆژێک کە تەکنۆلۆژیەکەی بگا بە recycle ئەو کات دەرێن recycle یەکەن کەوابوو دفن کردن باشترین حەلە بۆ ئەوەی کە لانی کەم بوەستین پیسایەکە نەگاتە ژینگە و ماڵەکانمان دووبارە بگرێتەوە سەر سفرەکانمان تا ئەو کاتێک کە recycle ە دروست دەبێت. زۆر باشە کەواتە بەڕێزت وەکو مامۆستایەک و پسپۆڕێکی بواری ژینگە تا چەند گرینگە کار لەسەر ئەم recycling ە بکرێت بۆ باتریەکان لەبەرئەوەی کە وەک زانین بەڕێزیشت ئاماژەت پێکرد ئێمە recycling ی وامان نییە بۆ بابەتەکانی دیکەش جا جای ئەوەی کە بۆ باتری ببێت چۆن بتوانین لەوەی کە سوود لە پاتریەکان وەربگیرێتەوە لە سەرەتایەوە یاخود بتوانێت پاشماوەیەک نەبێت کە بخرێتە ژینگەوە زیان بە تەندروستی خۆمان و بە ژینگەش بگەیەنێت. بەڵێ ڕاستی ئەمە شتێکە کە لە هەموو عالەم ئیشی لەسەر ئەکرێت تەنها ئێمە نین ئەوەیە لە ئەوروپا زۆر زۆر ساڵانە ئیشی لەسەر ئەکرێت تەنانەت هەندێ وڵاتان ئێستا خۆتان ئەزانن کە پێتان بڵێم تا ساڵ 2023 ئەخیر ئامار ئەڵێ تا ئەخیر 2023 بۆ نمونە 200 هەزار تەن لیثیۆم دەرهێناوە پاتری ئێستا زۆرتر باتریەکان لیثیۆمە 200 هەزار تەن دەرهێنرا لە زۆرتریش مەنبەعەکەی لە چاینایە ئێستا بۆ 2024 چون سیارە کارەبایەکان لە عالەما بە شێوازێکی زۆر سەریع بەرزەبنەوە دروستکردنیان یەک ملیۆن تەن دەرهاتووە 2024 بۆ دروستکردنی پاتری تا پێتان بڵێم پاتریکی لیثیۆمی تەنها لە سەیا پێنجی لیثیۆمە باقی شتەکانی ترە کە تێکەڵە بێ کۆباڵت و شتە خراپەکانە کەوابوو یەک ملیۆن تەن باتری ئەکاتە نزیکەی 100 ملیۆن تەن باتری لێ دروستە بێ مەلاین سەیارەکە بێنە سەر recycle ەکە لە زۆر وڵاتان ئەڵێ سیارەی کارەبا دروست نەکرێت لەبەرئەوەی دوای نازانین چی لێکەین پاتریەکە سیارێکی کارەبایی یا recycle ێکی پاتریێکی لیثیۆمی گەورە. 15 ساڵ ئەخایەنێت تا تەمەنی تەواو بێ. کەوابوو کێشەکانی ئێمە عالەمیەن 10 ساڵ تر دەست پێ ئەکا ئەمانە تەمەنیان تەواو بێ. بەڵام recycle ەکە کێشەکە لەوە چییە؟ هەندێک جار recycle کردنەکە پارەکەی ئەوەنە زۆرە لە تێچووی پاتریکی تازە دروستکردن زۆرترە، ئەوەیە کە وڵاتان ناتوان recycle بکەنەوە شتە گەورەکان، لەبەرئەوە هەندێک جار توانێت بەس دفنکردنەکە لەوانەیە حەل بێت بۆ هەندێ پاتری چون چەند مادەی تێکەڵە تواندنەوەی ئەوانە دووبارە دەستپێکردنەوەی بەڕاستی کولفەیەکی زۆر زۆری تێچ ئێستا دووبارە بەگەڕان کە لە 2027 تا نوعتر پاتری دروست کەن کە ئەو کێشانەی لیثیۆمی نەبێت چەند ساڵ تێتە بازاڕ بە ئەلومنیەم دروست دەکرێت کە توان بە ئاسانی recycle بکرێتەوە بن بە دەرگا پەنجەرەی دروست کرێت. باشە ئەگەر کار لەسەرەوە بکرێت بۆ نمونە ئێستا زۆر جار بۆ recycling لە وڵاتە پێشکەوتوەکانا ئەو بابەتانەی کە بە تۆی ئەفرۆشن بۆی تێکەڵی ژینگە نەبێت لە بری ئەوە بیگەڕێنیتەوە بڕە پارەیەک هێنێ ئێستا بۆم سەیارە کارەبایانە بە تایبەتی لە وڵاتی چین پاتریەکە کاتی لەسەرە دکتۆر یانی ئەڵێ بۆ ماوەنەی ئەمەنە کارەکا ئەمەنە ساڵ کارەکا دوو ساڵە سێ ساڵە دوای بیگەنڕێنەوە دانەیەکی نوێ تر تێینێ بە نیوەی کەمتر لەو پارەیە ئەگەر ئەم شێوازەش بەکار بێنێت تەسەور مەترسیەکە کەمتر نابێتەوە لەسەر ژینگە؟ زۆر ڕاستە زۆریش تەواوە لە هەموو وڵاتان غەیری پاتری بچوک نەبێ پاتریانی کە ئاسایە کە تەنەکەیەکی خۆڵی جیاوازەوە ڕا دفن ئەکرێت ئەم پاتریانە تر پاتری لاپتۆپ ئەو شتانە هەمووی ئەگەڕێتەوە بۆ manufacturer بۆ دروستکەرەکەی هەمووی ئەگەڕێتەوە بۆ ئەو شوێنەی کە دروستی ئەکا بۆ سەرچاوە. چون ئەوان ئەزانن چۆن بەکاری بەن تەنانەت پاتری گەورە پاتری ئەوانە سەیارە 100% بگەڕێتەوە بۆ manufacturer هیوادارم ڕۆژێ لە وڵاتی ئێمەش ئەو شتە دروست بکرێ بەڵێ 100% ئەوە ڕێژەیەکی زۆر باشی هەیە کە ژینگە پیس نەبێت چون پاتریەکی پێتان بڵێم سەیارەی کارەبای ئاسایی نزیکەی 1000 کیلۆ پاتری تایە 600 کیلۆ 1000 کیلۆ 1000 کیلۆ پاتری توانێت کارەسات بخوڵقێنێ لە شوێنێکی خۆی نەبێت. زۆر باشە هۆشیاری تاک لەم بارەیەوە تا چەند گرنگە لەوەی کە ئێمە ڕۆژانە لەوانەیە کەرستێک و کەلوپەلێکی زۆر بکرین کە بە پاتری بەکارهێنرێت لەوانەیە بۆ ماوەیەک بەکارێن لە دواییا فڕێ ئێن هەنێ جار لە ماڵەکانا فڕێن لە دواییشا مەجبوورین لەبەرەوەی کە لە ماڵیشەوە شوێنمان نابێتەوە ئەیخەینە ژینگەوە. هۆشداری تاک تا تا چەند گرنگە لەم بارەیەوە؟ بەڵێ پرسیارێکی زۆر جوانە دوو لایەنەی ئەم پرسیارە یەک تاک چی بکا و دوو بەرپرسان چی بکەن ئەوەیە کە بەداخەوە quality control تا ئەمڕۆش لە وڵاتی ئێمە زەعیفە ئەگینا لە وڵاتان زۆر هەوڵ ئەدرێ کە باتری بێ quality دروست نەکرێ ئەگەر بڕۆینە بازاڕی سلێمانی چوار دانە پاتری بە 1000 دینارە کڕی پاتریکی بێ quality یە لەبەرئەوەی ئەم پاتریە تەمەنی زۆر زۆر کورتە کە تەمەنی زۆر کورت و بەجێ تۆ یەک مانگ بەکاری بێنی ئەگەر پاتریەک کڕی یەک ساڵ بەکاری بێنی دە پاتریت save کردوە دە باتری کەمتر چۆتە ژینگەی ئێمەوە کەوابوو ئەگەر شتی quality بەرز بێتە وڵاتەوە quality control ێک هەبێ ئەو کاتە بەجێی ساڵانە ملیۆنێ باتری 10,000 باتری تە وڵاتەکەوە زۆر کەمتر ئەمە شتێکە لە وڵاتان زۆر گرنگی پێدەن باتریەکی تەمەن درێژتر بەجێ باتری تەمەن کورتتر کەوابوو پیسی کەمتر دروست کرد ئەمە لە ڕۆژی یەکەمەوە کەوابوو باتری باش recycle ی کەمتر ژینگەیەکی پاکتر و پیسی کەمتر. ئەوە یەکەم، ئەگەر هۆشیاری تاک هاوڵاتی ئاگای لێ بێ شتی خراپ نەکڕێ، شتێکە بکڕێ rechargeable battery بێ، باتریەکە شەحن بکرێتەوە، کاتێ تۆ سێ چوار ساڵ باتریەک شەحن بەکارێنی بەجێوی کە ڕۆژانە باتری فڕە بدەی، ئەمە یەکەم مەرحەلە، وە دووەم مەرحەلەش هاوڵاتی بەڕاستی ناتوانێت لەبەردەم ماڵەکەی خۆیا چاڵی کا، هیچ حەلێکی نییە تەنها ئەوە کە تۆ بەرپرسان کە بتوانن شوێنێ دروست کەن لانی کەم لە مارکێتە گەورەکان، مارکێتی گەورەمان لە سلێمانی زۆرە مۆڵمان هەیە سەتڵێکی تایبەت دروست کرێ دوو دانە دیعایە بکرێ لە تەلەفزیۆنی شتێک کە پاتری فڕە نەدرێ بڕاتە ئەو شوێنانەوە هەموو خەڵک ئەو شتاکە دوای ساڵە جێ کرێ لە کەلتوری خەڵکە کە پاتری لە مۆڵی فڵان فڕەدا شوێنەکە ئەو شوێنەش بڕوا لە شوێنێک سلێمانی دفن بکرێ ئەو کێشەی پاتری حەل بوو یانی حەل هەیە بەڕاستی. ئەمە بۆ فڕێدانەکان وەک هۆشیارەکەی بەیوەند باسێکە هۆشیاریەکی تریش هەر گرنگە لەسەر ئێمە هەبێ بۆ مناڵەکانمان یانی ئەبینی ئێستا یاری مناڵەکانمان هەمووی بە پاتری ئیشەکات یانی ئەمە مناڵە نازانێ وەکو گەورەیە نیە ئەمە زیانی هەیە و چ مادەیەکی تیا یانی زۆر جار بینیوشمانە منداڵ تووشی کۆمەڵێک بابەتی زۆر خراپ بوو و پیلەکەی دەرهێناوە دانی پیاناوە یاخود زۆر جار گەورەکان ئەهێنن چەکوشی پیا کێشن ئەڵێن بەشکم زیاتر کۆنتڕۆڵەکەی شکا یاخود بە شێوازێکی گشتی ئێمە چۆن مامەڵە لەگەڵ پاتریەکانا بکەین زۆر جار پێمان ئەڵێن دکتۆر ئەڵێ ئەگەر پیل کڕی و ئەمانە با زۆر لە ئوتۆمبێلەکەتان نەمێنێتەوە لەبەرەوەی گەرمی لێ بات و لەوانەیە کێشە بۆ دروست کا ئەم شتە وردانەی ڕۆژانە تا چەند گرنگە بە هۆشیارانەوە کاری لەسەر کەین. زۆر ڕاستە ئەوەی گرنگ بێت جەنابت باست کرد وابزانم ئەگەر ئەگەر تۆ دوبارە بۆ دایک و باوک دایکان و باوکان و ئەو شوێنانە گشتی خاسەتەن مەکتەبەکان چون مناڵ ئەو شتێک کە لە مەکتەب فێرەبێ لە مامۆستاکەوە لە ماڵەوە لەوانەیە وەری نەگرێ بەڕاستی هەموو جار لە بەرنامە ژینگەکان باسی دەکەین کە کتێبی ژینگە دروست کرێ بۆ مناڵان لە مەکتەبەکان بوترێتەوە ئەوەش بەشێ لەو شتە زانیاریە عامە ژینگەییانەیە کە گرنگی پێ بدرێ بەڕاستی مناڵ بین خۆمان بیرمان یان پاتێکە زەعیف و قەپی لێ بگرە یا شتێکی لێ بەکەوێتەوە ئیش یا قەدیم ناو ئاوایان کوڵان ڕاستیەکەی ئەمە هەموو شتە خراپانە کە باتێکی لیسیەم ئەگەر گەرم بکە ناو بیکڵێن تەقێتەوە یەکسەر قەدیم باتریەکان وانە بوون بە خۆشحاڵی و ناتەقیەوە بەڵام ئەمانە بەڵێ زۆر گرنگە کە فێری مناڵان بکرێ کە دەری نێن قەپی لێ نەگرن شتی لێ نەدرێ بەڕاستی پاتری چون ئێستا پاتری alkaline ی قەدیم خەڵوزەکەی چی لێ نادرێ بەڵام پاتری لیسیۆم ئەگەر شتێکی بەرکەی بەڕاستی ئەتەقێتەوە ئەگەر شەحنی full بێ ئەتەقێتەوە ئەمە زۆر زۆر خەتەرە ئەگەر سەیر کەن یاری مناڵانی ئەوروپی. هەمووی بە بڕخۆ داخشن پاتریەکەی، بەڵام لای خۆمان ئەکرێتەوە. تۆز ئەوەش زۆر گرنگە کە دیارە گرنگی بۆ دراوە، کێشە دروست بوو تا ئەو شتە حەلی بۆ دانراوە. هیوادارین هەموو کەس بتوانێت لایەن خۆیەوە، باوکان، دایکان، هەر کامێکمان بەرپرس بین لە ئاستی خۆمان بۆ بەڕاستی پیس نەکردنی ژینگە کە یەکێ لە ڕێگاکان پاتری و ئەم شتانەیە تا شتەکان تریش کە بەرنامەکانی تر باسمان کردوە پێشتر. دەستخۆشی لێ ئەکەین دکتۆر، سپاس بۆ تۆ، سپاس بۆ زانیاریەکانت، بە هیوای ئەوەی کە ئەمە بابەتێکی گرنگە پەیوەستە بە ژیانی ڕۆژانەمانەوە هەتا بتوانین recycling بەردەوام هەبێت و شوێنێکی تایبەت وەکو بەڕێز ئاماژەو پێ گەر لە ماڵەکەی خۆشمان بە زەرفێک کۆی کەینەوە بەشی مانگێ بیبەین لەو مارکێتە داینێین بۆی بڵاو نەبێتەوە بە ناو ژینگە دووبارە سپاس. دەستەکانت خۆش بێت زۆر سپاس سپاس بۆ ئامادەبوونت.